ئەم کاتتان باش هاوڕانی ئازوو خۆشەویست من ئاسیم لە ویدیۆیەکی زۆر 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 کورە زۆر مهم گەڕامۆلاتان بەزدی زۆر زۆر دڵم خۆشە لەبەر ئەوەی هاوڕیان گەیشتنە 1000 سابسکرایب بەزدی ئەوە شتێکی زۆر مهمە ها لە بۆ چەناڵەکی وەچی من کە لە ماوەی ئەوها لە کورد بگەینە ئەو ڕەقامە گەورەی ئەویش بە پشتیوانی خوا و بە هاوکاری ئێوە بە ماندووبوونی من ئینشەئەڵڵا بەرەو زیاتر دەڕۆین بتانبینم هەی پشیلەکانی خۆم یەڵە هاوڕێیان ئەم ڤیدیۆیە سپێشەلی 1000 سابسکرایبە لەم ڤیدیۆدا باسی شەش گریشتان لە بۆ دەکەم کە بەجددی لەو ڤیدیۆی زۆر زۆر پێمماندی بوومە هاوڕێنێت ئەو ڤیدیۆم دروست کردیە لێ پشگیریەکی چاکم لێتان دەوێتن نزیکی دو سێ ڕۆژە دوو ڕۆژە پێوەی خەریکم دەست پێ بکەین زانین لەو ماوەیە بلین ئەپدەیت 1.7 وەک بەخۆشتان دەزان ماینکرافت شەرکی ماینکرافت هەر ئەپدەیتێکی دێنی دوسێ گلیچی تکەش زیاد دەکە لە جیای سایکەن لێش کاک ئاسی ئیشی چییە دەستن ئەو گلیچانتان لە بۆ بە گۆڕەوەردەکە هەتا ئەنگۆش فێر بوون یەکەم گلیچمان ئەوەیە کو بتانین دەرمانی ئینفینیتی نی دەرمانێکی بێکۆتا بەدەست بین ئەو ئەشیاکانە کە لە وەک دەبینن ئەوەندە دێنین چکە شتەکانم دروست کردیە نامەوێت کات بە دروستکردنی شتەکان ببەم شوشەی دادنێن و دوو بتڵ ئاو لەناو ئێرە دادنێن دوای وەک دەبینن ئەهان دڵۆپە دڵۆپە ئاوی لێ بەر دەبیتەوە ئەنگۆش دەچن ئەو شتەی دێنین ئەوە لەناو ئەشکەوتەکان هەیە وەک دەبین ئاوی لێ دێتە خوارێ ئەنگۆش خێرا دەچن دوو بتڵ دەرمانی ئەو دەرمانی کە خۆتان دەتانەوە زیادی بکەن لەناو ئێری دادنێن زۆر باشە هاوڕێیان بەڵام کاتێکی زۆری دەوێتن ها ئێستا کاتێک ئەو ئاوە دەکەوتناوەی بەخۆی ئەگەر هیچ تێدا نەبیتن ئاوەکە لێرە زیاد دەبی بەڵام کاتێک ئێستا ئێمە دەرمانمان تێکردووە دەرمانەکە زیاد دەبی بەڵام کاتێکی بڕێك زۆری دەوێت ئەمە لە دیای ڕاناوەسین دەچینە سەر گلیچ دووەمان دوای دەگەڕێنەوە لای ئەو گلیچە بزانین چی لێ هاتووە سەبا ئەشیاکان لێرە دابنینەوە چینە سەر گلیچی دووەم شتێکی زۆر زۆر مهمە هاوڕێیان بەجددی یانی شتێکی زۆر زۆر خۆشە ئەویش لاڤای لەناو ئاوە پێ بکەی کو یعنی ئەوە شەشی ئەنتیکە بوو بەڕای من وەک دەبینن ئەوە تا سیرکە ناوڕێن لاڤامان لەناو ئاوەکەی پێکردیە لەوانێ بڵێن کو سەرەتا هاوڕێن ئەو شوێنت ئەو شتی دێنین کە ئاو ئەو شتان دەتانین تێ بکەین لاڤای ئەوها ناتانین لەناو دابنین ڕاستە بەڵام ئەنگۆ هەر بلۆکەشی لەسەر دابنێن هەر زۆرە بلۆکەک بی دوای دوو لاڤای لەناو دابنێن وەک دەبینن لاڤا لەناو ئاوێ زۆر زۆر شتیش ئەنتیکە ئەجا بەس قەت نەکەن لە سوڤایڤڵ ئەو غەڵەتی بکەن و بدانێ بسنە ناو ئەو شتەی چونکە فلیمتان دەستێنی و دەمرن زۆر باش هاوڕێیان هاتینەوە وەک دومینتان تازە مردین گلیچی دومیشمان تەواو کرد با بچینە سەر گلیچی سێم گلیچی سێم چیە بەجدی ئەوە زۆر زۆر مهمە هاوڕێیان یعنی ئەمن شۆکم لە دیار ئەو گلیچی کوری ئەوە هەر زۆر مهمە بەبزانم شەریکی مۆنجانگە تو ئیش چییە ئەوم کارمەندە تێ دوو ئاسی وچی من نێوە دەردانێ هەموو شەکان لە بۆ زۆر باشە ئەو گلیچە هەمومان دەزانین ناتانین ئاوی ببینە ناو نێدەری وە بەڵام بەو گلیچەی بە نایتژنەی بخۆین بەو گلیچی دەست دەتانین وەچی ئیشی ئاوی ئاو چی پێ دەکرێتن لە ناو جیهانەکەی دیکە دەتانین بۆ بتڵە بەفرەی هەمووی شەش پێ بکەین کورە مەڕەسەکە لێرە سیرکەن هاوڕێیان ئێستا ئەو شوێنە بەرزە ئێستا لێ بکەوینە خوارە ستا سەد خیمان لە دەرەوە ڕاستە بەڵام ئەگەر ئەوەت پێبیتن ئەی هاوڕ غەڵەتمان دانە ئەم سۆر سۆر سۆری تاریخیش بووینەوە بەس قەید ناکە چ نیە ئێستاکە دەیخوایەجێکی زۆر قۆڕە ئەوەی لە جیاتی بەفرەکەی دابنین دەکەوی یعنی لە جیاتی ئاوی وەچی ئاویە دەکەوێت سەریشی هیچی تخین دەناڕوە بەجدی شتێکی زۆر زۆر مهمە ئەو تۆ دەتانین عینەن ئیش ئاویش لۆ بکاتن لۆم ئێستا مەچینە ناو ئاگری ئێستا ئەمە ئاگرمان تێبەر بووە یان بکەوینە ناو لاپای یەک بەفری لە خۆمان دەدەین و ئاگرەکەشمان دەڕوا بەڵام بەفرەکەشمان لە دەزستن بەڵام چ مشکلەمان نیە چونکە مادەم تانیمان خۆمان ڕزگارکەین لە ئاگرەکەی بەفرەکە قوربانی ویبی زۆر باش هاوڕێیان ئێستا خۆمان کوشتۆ گوتمان بابینەوە دەرێ خێرای خێرای خێرا خێرا کریتیف بابینەوە سەر ئێستا ناچین سەر گلیچی چارەم دەچینەوە لای گلیچەکەی ئەوەلمان بزانین ئەو چی لێ هاتەوە وەزعی کووە زۆر باشە ئا هاوڕێیان وەک دەبینن زیادی کردیە ئێستا بابچین بتڵەکی بینین ئەو بتڵە بەتاڵانە چونکە بەخۆتان دیتان کاتێک ئەمە دامانە یەک بتڵماندانە
بخوتان هەمووتان شادن کە ئەوەی ئەمە هەریەکەیان و یەک بتڕمان لێدانە. ئێستا تەماشا دەکەین بزانین هەریچیان بوویتە چەند بتڵ. ئەوە دوو بتڵ ئەوش دوو بتڵ هاوڕێن تەماشاکەن بتڵکمان زیاد کرد. زۆر زۆر باشە ئەو ئەگەر زیاتریش دەدیای ڕاوەسیین ئەوە زیاتریش دەبیتن ئەوە ببرن زیاتریش دەبیتن ئەگەر لە دیای ڕاوەسیین زۆر باشەڕە ئەوگولی چی یەکەمیشمان سەری گرت. زۆر ساکە هەڕێن گرنگترین گلیچ گلیچی چارەمە بەجی دی ڕاقیترین و گرنگترین گلیشە ئەویش دروستکردنی خێراترین ئەسب لە هەموو ماپەکەی بەجددی زۆر زۆر میمە پێویستمان بەچیە گۆڵتن ئەپڵ ئەوەی کە سپید داتێ خێرات دەکاتن ئەوەی دەی هاوێژی نوعی هاوێژنەکەی سادڵک و دوو ئەسب یەڵە بابڕۆین خێراترین ئەسپی ماپەکەی دروست بکەین کە لەوانەیە دەتانیتن هەتاوەکو سەد بلۆگ لە یەک سانی بپڕی لۆن وە ئەو ئەسپمان هەیە ئەو ئەسپا ئێستا پیشانتان دەدەم خێراییەکەی چەندە وەک دەبینن ئەزست ئەوها جوانتر دیار نیەک دەقا بابینە ئەوەی چا بکەین دەکینە ئێرە ئەوهالا سیکن هاوڕێ چۆن دەڕوە ئەوە سرعەتی ئەسپەکەمانە ڕاستە خۆتان دەیبینن ئێستاش بابچین چۆنەتی بەهێستێننی خێراتر بوونەکەیتان پێ بڵام سەرەتا دەبیتن ئەسپەکان هەردووچی ماڵی بکەن ئای هەوارەوەش وە گوتم هەردوو ئەسپەکە دەبێت ماڵی بن ماڵی تو بن بتانی سواری سەر پشتیان بی دوای یەک گۆڵتن ئەپڵ دەهێنی دەیدەیتە ئەسپێکیان هەردووچیان ناتەنها یەکدانیان دوای بڕۆ دواوە یەک بتڵ ئەوەی وچی خێرایان دەکاتن لە بۆیان بەهاوێ دوای یەک گۆڵتن ئەپڵی تر بدە ئەوەی تریان کاتێک ئێستا بڵین دیانی ئەسپێکی بچووک دروست بکەن ئەوە تا ئەو ئەسپە بچووکەش هەر بە گۆڵتن ئەپڵ گەوری بکە دەواز بینن زۆر باشە ئێستا ئەوە ماڵی بوو بەڵام بیکەینە ماڵی خۆمان لەسەر پشتی ڕادۆستین زۆر چاکە ئێستا سەیری سرعاتەکەی دەکەین بزانین چۆنە سرعاتی وەک دەبینن هاوڕێن زۆر زۆر خێراترە ئێستا ئەگردانەیەکی تریش دروست بکەین بزانین ئەوەیان چۆنە ئێستا بیکەینە ماڵی بزانین ئەوەیان سرعەتی چۆنە ئەو لەو دایک و باوکە دروستمەی هاوار ئەوە چیە ڕاستێ ببوون هاوڕێن باوە سات لە کیلۆی لەکەینەوە بەزە بزری نەکەم کە ئەوە بۆ ئەوە بوو ئێستاش ساتڵەکەی لەسەر پشتی دادنی زۆر باشە با بزانین تاقی دەکەینەوە بزانین کووە وەک دەبین هاوڕێیان هەر زۆر زۆر خێراتر ئەو جە چەند زیاتر ئەو هەلەنەوەیان لێ بگری ئەسپەکەیان زۆر زۆر خێراتر دەبێت سیرکن ها هەردەفریتن دڵی دەفریت بەسەر ئەو بلوکان بێسرا حەدا دەڕۆ زۆر زۆر شتشی میمە هیوادارم سوتان لێ دیتبی زۆر باش هاوڕێیان ئێستا دێینە سەر گلیچی پێنجەمان بەجددی ئەو گلیچەش زۆر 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 مهم و زۆر زۆر ڕاقیە ئەویش هەر لە نێدەر دەکرێتن دەچین بێدرۆچی نێدەر دەشێنین بەجددی زۆر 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 ئاسانە لەو سۆژانە مام ئەلەن ڤیددیۆیەکی لەسەر کردبوو کە چۆن بێدرۆک بشکێنیت بەڵام من دۆزێک پێم قورس بگوتمەوە یەکیز ئیزعاز بوو و بە مۆبایل زۆر زۆر ئیزعاز بوو گوتم ئێستا قلەکتان پیشان دەدەم هەموو لە بۆ کۆمپیوتەر هەموو لە بۆ مۆبایل زۆر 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 بە ئاسانی دەتوانیت بێدرۆک بشکێنیت زۆر باشە ئێستا ئەم من خۆم لێرکوانە دوو بێدرۆکم شکاندیە تەنها لە بۆ ئەوی بە جوانی فێرتان بکەم کووە ئێستا بڵین ئەو بێدرۆکەمان هەیە ڕاستە ئەم بێدرۆکە ناشیە سەرەتا دین ئەو بترابە ئەوە خۆی ناین پێتشتن خۆیان لۆی زیار نییە ئەو شتە دادن لێرە هاوڕێن ئەگەر گلەییشتان ئەوەیە دەڵێن ئێستا ئەو بێدرۆکەت شکاندیە زۆر باشە ئەمە بۆ بێدرۆکانە قەپات دەکەم بە جوانی ببینن یانیر سیقەمان هەبیتن دوو بتڵ بەفردێنی یەک دانای دوو دانەی تێدەکەین وەک دەبینن ئەوە بێدرۆشی شکان لەوەی دیسانەوە سیقەتان هەبیتن لەسەر سیقە ئیشەکەی بکەین هەرچەندە من سیقەم بە ئیشی خۆم هەیە بەڵام لە پێچین گۆشت دیسان دووباری دەکەمەوە هاوڕێن من فێرکاری ئەوشم دانەیە بڵین بێدرۆچی جیهانەکەی تریش زۆر زۆر بە ئاسانی بشێنین لینکی ڤیدیۆیەکەی لە دیسکریپشن دادنە لە بۆ کەسانی کەنیاریتە دیسان ئەوە دانێکمان دانە دانەی دووەم کەدای دێنەی بێدرۆکەکە دەکاتە سەهۆڵ زۆر باش هاوڕێن بابچینە سەر گلیچی کۆتایی سەرتا هاوڕێن وەڵای بەجددی ئەمن ئەو گلیچە
ئەمن هەرندەسەریش نووسە فێرکاری شەشەم بە گلیچم دانانا چونکە لەوانی هەر بەخۆی لەناو گەمەکەی هەبیتن، بەڵام وتم با لەناو ئەم ڤیددیۆش دەیبنم بەڵکو ئێوەش سوودێکی لێبینن. ئەوەش ئەدەواتەکان ئەدی ئەشێ حەدیقیانی فارمەکی دروست دەکەین، بەڵام هاوڕێن. ئێستا بابسینە سەر سوڤایڤڵ، ئینجا پێتان دەڵێم کە گرینچی ئەو شتە لە چدایە. ئێستا کاتە گەوت و فارمەکی ئەوە هەڵەتەیە لە جیاتی ئەوی بەدەستی شتەکەی بشێنی کە سێ جێزەر دەدات ئەگەر بەدەستی خۆت بشێنی، بڕۆ پیکاکسەکی دایمۆند یان هەر پیکاکسەك فۆرچونی لەسەربی بیهینە پێی بشکێنە. وەکتیمیتە تازە ئەمە سەی داینە بەدەستی، بەڵام بە پیکاکسەکە زۆر زۆر زیاتر مەدەدات. ئێوە شەش، ئەوە پێنجی دیکە، زۆر زۆر شەشی چاک. یعنی بەدزدی ئەگەر بەدەستی بیشێنی بڵین بە پیکاکس، زۆر زۆر ئیسفادی هەیە و زیاتریش دەداتێ. زۆر باشەوڕێن. ئەوە هەموو ئەو شتانە بوون کە دەمانویست لە ڤیددیو ئەمڕۆدا باسی بکەین. هاوڕیان هاتنە کۆتای ڤیددیۆکە، بەڕاستی زۆر زۆر سپاسان دەکەم بۆ 1000 سابسکرایب. بەڕاستی ئەوە دڵ و گوڵن و ماندووبوونمان لە پێرچاو بگرن و پشتگیریمان بکەن. ئەگەر ڤیددیۆکانمان شایانی لایک و سابسکرایبە، ئەوە لایک و سابسکرایبمان بکەن و هاوڕیان ئەوە بزانن زۆر زۆرم خۆش دەوێن. ئەگەر هەتاوەکو ئێرەی ڤیددیۆکە هاتووی بنووسە هاشتاگ 1000 ساب. زۆر زۆر سپاس دەکەم کە هەتاوەکو ئێرەی ڤیددیۆکە لەگەڵمان بوویت. ئاسید لەگەڵ بوو، دعا لەبۆ دەکەم. سلام علیکم.